بابەتەکە مخۆم بەسەلاتێک تام بۆ دەگێڕم کە بەسەر خۆمان هاتووە و شاهێدی ئەینیم زۆر کەس هەیە حتا لە ناو حزبی دموکراتی کوردستانی ئێرانە کە باش دەزانن من ئەمسالی من زۆر کەس بووە کە لەلایانی یەکێتی نیشتمانی لەلایانی پێشمەرگەکانی سەرسنوور گیراون و تەحویلی ئێران دراونەتەوە. ئەمن ساڵی 2009 لە سەردەشتۆ لە گوندێک بەنێوی ئەشکان لەوێکانەوە ئەمن هاتم چوومە شوێنێک بەنێوی قندۆڵ مەرزەکە لەو مەرزەیە لە تۆ لە سەردەشتا کە ڕادەی دێتی قندۆڵ لەو شوێنە من ساڵی 2009 بۆ یەکەم جارم کە ئاڵای کوردستانم دی لە ئێرانە دی بووم، یعنی ئەبیش چۆن بوو، ئەبیش لە ئێرانە یان لە ناو تەلەڤیزیۆن ئادەم دی یان ئەوەی کە ئەندامانی ناوخۆی حزبە کوردیەکان لیان دا نکتە بە دیوارەکان یان ئەوەی کە بەو شێوازە بوو. ئەمن لەگەڵ لە تەمەنی 13 ساڵگیەوە لەگەڵ ئەندامانی ناوخۆی حزبی دموکراتی کوردستانی ئێرانە لە پەیوەندیە بووم و بەهۆی مشکلاتێکۆ و بەهۆی ئەوەی کە واقعان هەستێکی وام هەبوو کە ببمە پێشمەرگە، پێشمەرگایەتیم زۆر لە لا مقدەس بوو کە هەرچەند زۆر کەس لە کوردستانی ڕۆژهەڵات زۆر یان پۆ مقدەسە، ئەمنیش پێم خۆش ببێمە ناو حزبەکانی ڕۆژهەڵات. و کاتێک کە هاتم چوومە ئەو مەرزا بەداخۆ لەلایەنی جەماعەتی یەکێتیەوە گیرام و گرتنی من چۆن بوو. ئەمن کە پەرچەمەکەی کوردستانم دی هەڵاتم چوون باوشم کرد بە پێشمەرگەیەکی یەکێتی. ئەگەر خۆشی زیندوو بێ شاید ئەو ڤیدیۆ ببینێت بکەوێتەوە یادی. چوون باوشم پیا کرد، دەستی ماچ کرد، هەتا دانەوام و لاقی ماچ کرد، گوێمی گر بتی تۆکێی بواتوی بۆرەکانە، وتم ئەمن هاتوون ببمە پێشمەرگە. لە نەزەری منۆ ئەو کاتە من وا دەفکرام هەر کەسێ پێشمەرگە بێتەواتر لە هەر کەس لە ژێرم ئاڵا هەموو یەکن من وا فکرم دەکردو. فکری من ئەو کاتە لەو تەمەنای وا بوو نەمدەزانی، وەکو منداڵێکە لە ڕۆژهەڵات، وەکو لاوێکی ڕۆژهەڵات من وا فکرم دەکردو کە هەموو کورد یەکە. هەتا ئەوە بوو کە گوێمی گرت و بە مەسئولەکانی خۆی وت، ئەوانی کە سەرووتری خۆیان بوون، پێیانی وت و ئەمنیان کە لەم چە کرد و بردمیانە ژوورۆ بەداخۆ زۆر بە لەحنێکی ناخۆشۆ لەگەڵ منە ڕەفتاریان کرد. سەگباب بۆ هاتووی بۆرەکانە ئەتێ بچی بۆ ناو حزبی دیموکرات؟ منوتم بەڵێ دەمێ بمە پێشمەرگە، خۆب ئەمە بمە پێشمەرگە حزبی دیموکرات. هەراوە بەو لەحنە گوێمیان کرد و سێشوار شەقەز لێ جوان کوترا ناو گوێچکەمە. خۆیان تووڕە کرد لێمتیان وەردانی شە قسەمە بۆکە کەلەمچەمیان کرد و لەسەر سەنگەلەکە دامیان ناو پرسیاریان کرد لێم. هاتە سەر ئەوەی کە دەقیقەن وەکو بازداژگایەک واو بوو شوێنەکە هاتە، یعنی بازداژگایەک بوو کە بەڕێزێکیان بەنێوی دڵشادیش بۆ بزانم دەقیقەن نێوەکەی دڵشاد بوو پرسیاری لێمە کرد. ئەو برە بابەتی باس کرد و چەند نەفەرێکی تریش باس هاتن لەگەڵ منام منیان باجویی دەکرد. باجوویەکە چی بوو؟ لە سەبارەت بە سەر چی بوو؟ سەبارەت بەوە بوو کە کێ منی لە ڕۆژهەڵاتی کوردستان و ناردووە کە بچمە ناو حزبەکانی ڕۆژهەڵاتەوە. ئەو نەفەرە کێ؟ ئەو ئەندامە ناوخۆیە کێ؟ دەبووە من ناوی ئەو ئەندامم بدایێت. هەرچێکیان پێم وت، هەرچێ دیان بە پەنای گوێمە، هەرچێکیان وت من نەمتوانی و نەموت، چونکە ئەو نەفەرەی کە لەوێ بوو بە منی وتە بوو تەنها و تەنها بەسەرکردایەتی حزب بێژی کەی کێ تۆی ناردووە. و تەحویل درامەوە و وایلی هات کە منیان ڕادەست کردو منیان ناردو تا ئەوەی کە ساڵی 2011 2010 هاتمە دەر و 2011 بوومە پێشمەرگە و چەکم کرد بەدەستمەوە. من دوو جار حتا سێ جار لە مەرزە ڕەت بووم، یەکەم جار لە مەرزی بانە دەرنەچووم،
دووەم جار لە مەرزی قندۆڵا دەرنەچووم، سێوم جار کە هاتم مەجبور بووم بێژم من هاتووم بۆ کرێکاری بۆ حەماڵی. نەمەوێرە بێژم من هاتووم بۆ پێشمەرگایەتی. بم وتیای بۆ پێشمەرگایەتی هاتوومیان هاتووم بچمەناو حزبێکی ڕۆژهەڵاتی و ڕادەست دەکرامەوە. بێچوون و چرام جار ڕادەسی دەقیقەن دووبارە ڕادەست دەکرامەوە. مەسەلەکە لەوەیە ئەمە سیاسەتی کۆماری ئیسلامی ئێرانی لە پشتە و یەکێتی نیشتمانی بەرپرسە لەو تاوانە. خودا دەزانێت چەند هام لاوی ڕۆژهەڵات ئابۆ شێوازە گیراوە و ئەشکەنجە شاید درابێت و تەحویل دراونەتۆ بە زۆری زەربی کوتەک نێویان پێ وترابێت. شاید زۆر کەس وەکو من تەحملی ئەوەی نەببێت کە ناو ببات، بەڵام زۆر کەس هەبووە کە هاتووەتە سەر مەرزەکەەوە گیراوە ڕادەستی ئێران کراوەت و بەحوکمی ئەوەی کە ڕادەست کراوەتە تاو هەموو شتێک فەوتا، ئەندامانی لاخۆ فەوتاوە، ئەو نەفەرە خۆی فەوتاوە. ئەو مەسەلەکەیە و بەداخێکی زۆر زۆر گرانەوە حزبە ڕۆژهەڵاتیەکان باش دەزانن، بەڵام من نازانم بۆ باس ناکەن ئایا سیاسەتی خۆیانە، ئایا بەخاتری چییە. بەڵێ منیش دەزانم حزبە ڕۆژهەڵاتیەکان زۆر زۆر لە پێناوی حکوومەتی هێرێمە قوربانییاندا و گیان فیداییان کرد و زۆر زۆر قارەمانانە لەوێکانە ڕاوەستان و زۆر کەسی وەکو من حەوت ساڵ هەشت ساڵ پێشمەرگایەتیم کرد لەوێکانە و ئەمسالی زۆر کەسی من وەکو من بووینە قوربانی حکوومەتی هەرێم لە شەڕیشا لە شەڕی داعشی جابەشداریمان کرد، لە زۆر کارە گیانمان فیدا کرد، گیانماندا قوربانیماندا بۆی من زۆر بە لە هاوڕێکانم شەهید کراوە و خۆشم بە خاتری هێندێ مەسایل کە ناتوانم باسییان کەم هەسام هاتمە ئەوروپاوە و زۆر کەسیان باش دەزانن باش دەمناسن من ئەو واقعیتتان بۆ باس دەکەم کە ئەوە سیاسەتی کۆماری ئیسلامی ئێرانە و دەکرێت و لە مەرزەکانی کوردستانە بە هاوکاری یەکێتی نیشتمانی لە ساڵی 2009 ئەم شتە بەردەوامە. من شەخس ناسیا سەعیدی لە وڵاتی دانمارک دەژیم، شاهێدی عەینیم لە مەرزی قندۆڵە بڕۆن پرسیارکردن لە پێشمەرگەکانیان دەمناسنەوە.